بە ناوی خوای بەخشندەی میهرەبان، حەمد و سەنا و سوپاس و ستایشی بێ پایان بە خوای پەروەردگاری گیان، درود و سەلام لەسەر پێغەمبەری خۆشەویست صلی اللە علیه وسلم و لەسەر ئەهل و بەیت و هەموو یاران و هەموو شوێنکەوتوانیان تا کۆتا زەمان. لە بابەتی تەفسیرەکەمانە، تەفسیری سورەتی البقرە، گەیشتوینەتە ئایەتی 144، بەردەوامە بین ان شاء الله تا لاپەڕەی 23 تەواوەکەین، یعنی ئایەتی 153 تا ئەوێ بەردەوامە بین. با مامۆستا یوسفمان بخوێنێتەوە ان شاء الله، دوای ئەوە تەفسیرەکەین. أعوذ بالله من الشيطان الرجيم. قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام وحيث ما كنتم فولوا وجوهكم شطره وإن الذين أوتوا الكتاب ليعلمون أنه الحق من ربهم وما الله بغافل عما يعملون. ولئن أتيت الذين أوتوا الكتاب بكل آية ما تبعوا قبلتك وما أنت بتابع قبلتهم وما بعضهم بتابع قبلة بعض ولئن اتبعت أهواءهم من بعد ما جاءك من العلم إنك إذا لمن الظالمين. الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم وإن فريقا منهم ليكتمون الحق وهم يعلمون. الحق من ربك فلا تكونن من الممترين. ولكل وجهة هو موليها فاستبقوا الخيرات أينما تكونوا يأت بكم الله جميعا إن الله على كل شيء قدير. ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وإنه للحق من ربك وما الله بغافل عما تعملون. من حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وحيث ما كنتم فولوا وجوهكم شطره لئلا يكون للناس عليكم حجة إلا الذين ظلموا منهم فلا تخشوهم واخشوني ولأتم نعمتي عليكم ولعلكم تهتدون. كما أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا ويزكيكم ويعلمكم الكتاب والحكمة ويعلمكم ما لم تكونوا تعلمون. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. جزاك الله خيرا، بارك الله فيكم. برا بەڕێزەکانم، بابەتەکە هەر لەسەر گۆڕینی قیبلەی موسڵمانانە لە سەخرەی بەیت المەقدیسەوە بۆ کەعبە لە مەکەی مکەڕەمە. خوای تعالی فەرمێ: قد نرى تقلب وجهك في السماء. ئێمە باسمان کردمان پێغەمبەری خوا صلی الله عليه وسلم زۆر حەزیە کرد کەوا قیبلە بگۆڕێت، بۆیە خوای تعالی فەرمێ: ئێمە ئەمانزانی تۆ بەردەوام دەمچاوت یعنی بەرەو ئاسمانە و. داوا ئەکەی کە خوای پەروەردگار بیگۆڕێ، یعنی حەزەکەی کە خوای تەعالا قیبلە بگۆڕێ. فلنولینک قبلة ترضاها، کەوابوو ئێمە ڕووت وەرەگێڕین بۆ قیبلەیەک کە پێی ڕازیت، کە پێت خۆشە. فولی وجهك شطر المسجد الحرام، کەوابوو ڕووبکەرە مەسجدی حەرام لە ئێسەوەدا لە نوێژەکانتانە و ئەوە قیبلەی ئێوە ئەبێ. وحيث ما كنتم فولوا وجوهكم شطره، لە هەر شوێنێکە هەی و مسلمانانیش لە هەر شوێنێکە هەن ئەوە ئیتر ڕووبکەنە قیبلە. طبعا ئەگەر ئینسان زانیەی قیبلە لەکوێیە. وإن الذين أوتوا الكتاب ليعلمون أنه الحق من ربهم، تەنانەت ئەوانەی کە ئەهلی کتابن بە جوانی ئەزانن کە ئەمە حەقە کە ئەبێت تۆ ڕووبکەیتە کەعبە، چونکە لە دینی ئەوانە لە پەیامی ئەوانە باسی ئەوە کراوە کە ئەو پێغەمبەرە کە دێ قیبلەکەی قیبلەی ئیبراهیم ئەبێ. ئەوانەوە ئەزانن، بە جوانیش ئەیزانن. وما الله بغافل عما يعملون، وخوای تعالاش بێ ئاگا نییە لەوەی کە ئەوان حەقەکان ئەشارنەوە. جا خۆشەویستەکانم ئەمە هەم لایەنی فقهی ئەوە دەرەخا کە پێویستە و فەرزە ئینسان ڕووبکاتە قیبلە لە کاتی نوێژەکانە و زانایان بە کردویانەتە هەندێکیان بە مەرجی دائەنن، هەندێکیانیش بە ڕوکنی دائەنن. یعنی مەرج بێت یان ڕوکن بێ ڕووکردنە قیبلە، ئەگەر بزانی قیبلە لە کوێ و ڕووی تێنەکەی نوێژەکە دروست نییە بۆ نوێژی فەرز. بەڵام نوێژە سونەتەکان ئەگەر ئینسان لەناو کەشتیەکە بوو یا لەناو سیارەیەکە بوو یا بەسەر وڵاخێکە بوو وڵاخێکەوە بوو، ئەگەر ڕووش لە قیبلە نەکان نوێژەکە دروستە. و هەروەها فەرزێک ئەگەر ناچار بی بە سواری بیکەی ئەویش هەر دروستە، لە تەیارەیە یا لە کەشتیا یا لە شتێکی وایە ئەگەر ڕووش لە قیبلە نەکە. بەڵام ئەگەر بتانی ڕوو لە قیبلە بکەیت و هیچ عوزرێکت نەبێ نوێژە فەرزەکان پێویستە ڕوو لە قیبلە بکەیت. و زانایان بە وەکو وتم هەندێکیان بە مەرجیان زانیوە، هەندێکیانیش بە ڕوکنیان زانیوە، یعنی ئەگەر نیکەی نوێژەکەت بەتاڵە بێتەوە. و هەروەها لەناو ئەم ئاەتەیشا ئەوەی تایە کە خوای تعالی فەرمی وما الله بغافل عما يعملون، یعنی خوای تعالی بێ ئاگا نییە لەوەی کە ئەهلی کتاب ئەیان کرد لە شاردنەوەی حەق. یعنی بەڕاستی ئەمە هەڕەشەیە بۆ هەر کەسێک کە حەق بزانێ، بەڵام لەبەر مەسلحەتی شخصی خۆی یا لەبەر مەسلحەتی گروپەکەی یا لەبەر مەسلحەتی هەر شتێک، منصبێک یان هەر شتێکی تر شخصی بێت، یان بۆ هەدەفێک بێ، بۆ مەبەستێک بێت، کۆمەڵێک یا گروپێک بێت، ئەگەر بێت و حەق بشارێتەوە بەڕاستی تاوانبارە و خوای تەعالاش بێ ئاگا نییە لەو تاوانەی ئەو و پاداشتی ئەداتەوە لە ڕۆژی قیامەتە، یان سزای ئەدا لە ڕۆژی قیامەتە. پاداشتی بە معنای سزا یانی. ولئن أتيت الذين أوتوا الكتاب بكل آية ما تبعوا قبلتك. خوای تعالی پێغەمبەری خوا دڵنیا ئەکاتەوە کەوا هەرچی معجزە و بەڵگە هەیە بهێنەوە بۆ ئەوەی بۆیان بسێلمێنی کە پێویستە ڕوو لە کەعبە بکرێ، یعنی هەرچەنێ بەڵگەیان بۆ بینیتەوە کە ئەم کارەی تۆ کارێکی دروستە و ئەمری خوایە، بەخوا ئەوان شوێنی قبلەی تۆ ناکەن. یعنی خوای تعالی ئەمە دڵنیایی بە پێغەمبەرەدا صلی الله علیه وسلم. وما أنت بتابع قبلتهم، وطبعا تۆش ڕووناکێتە قیبلەی ئەوان کە تۆ حەقەکەت زانی ئیتر ڕووناکێتە قیبلەی ئەوان. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. وما بعضهم بتابع قبلة بعض، ئەوان حتى خۆشیان لەناو خۆیانیشە ئەو گروپانەی تر کە بەرامبەری تۆ ئەم قساناکەن ئەوانیش شوێنی قبلە یەکتری ناکەون. بۆ نمونە مشریکەکانی مەکە کە گاڵتە بە تۆ ئەکەن قبلەیەکی تایبەتی خۆیان هەیە، یەهود قبلەیەکی تایبەتی خۆی هەیە، هەندێک لە دینەکانی تر قبلەی تایبەتی خۆیان هەیە، بۆیە ئەوانیش شوێنی قبلە یەکتری ناکەون. ولئن اتبعت أهواءهم من بعد ما جاءك من الحق. یا من العلم ولئن اتبعت أهواءهم من بعد ما جاءك من العلم إنك إذا لمن الظالمين. ئەگەر تۆ دوای ئەوەی کە خوای تعالی حەق و علمی زانستی تەواوی بە تۆ پیشاندا و زانیاری تەواوت بۆ دەرکەوت کە خوای تعالی فەرمانی ئەمەی کردووە، دوای ئەو حەق و ڕاستیە تۆ شوێنی هەوا و ئارەزووی ئەوان بکەوی، بەڕاستی تۆ لە ستەمکاران ئەبی. طبعا پێغەمبەری خوا صلی الله علیه و سلم هەرگیز ئەوە ناکە، بەڵام ئەمە بۆ من و تۆی شوێنکەوتووی پێغەمبەرە صلی الله علیه و سلم، کەوا دوای ئەوەی حەقمان بۆ ڕوون بوویەوە، دوای ئەوەی ڕاستیمان بۆ ڕوون بوویەوە، دوای ئەوە بە ڕێگای زانستی بۆمان ڕوون بوویەوە کە قیبلەی ئێمە کەعبەیە نەک بەیت المەقدس، یعنی دوای گۆڕینەکە، ئەگەر ئێمە لەبەر خاتری هەوا و ئارەزووی خۆمان یاهین هەر کەسێک لەم ڕێگایە لادەین، لەم ڕاستیە لادەین، بەڕاستی خوامان لێ تووڕە ئەبێ و لە ستەمکاران ئەبین. طبعا بەڕێزان من دووبارەم کردوێتەوە، ئەمە ئەتوانی بڵێ تەنها ئەم شتە ناگرێتەوە، ئەتوانی بڵێ شتی تریش ئەگرێتەوە. لە هەر شوێنێکا بۆت دەرکەوت حەق چییە، لە حەق لاتدا بەڕاستی ئینەکە ئیذەن لەمن الظالمین. لە هەر شتێکە حەقت بۆ دەرکەوت ئەمە حەقە، ئەوەی تر ناحەقە، تۆ لەبەر خاتری هەوا ئارەزوو لە حەق لاتدا شوێنی ناحەق کەوتی، واللهی ئینەکە ئیذەن لەمن الظالمین. ئیتر خۆتان ئەیبینن بە چاوی خۆتان ڕۆژانە چەند کەس لە حەق لا ئەدا، ڕۆژانە چەند کەس لە حەق لا ئەدا. لەبەر خاتر چی؟ لەبەر ئەوەی پلەوپایەکی پێدەن، لەبەر خاتر ئەوەی تۆزیەک موچەی بۆ زیادەکەن یا موچەیەکی تری لە بن پاڵۆ بۆ زیاد ئەدەنێ، یا وعدێکیان پێداوە مەنسەبێکی بەنێ، یان مەنسەبێکی وەرگرتووە بە حەقی خۆی بەڵام ئەترسێ لە دەستی دەرچێ لا ئەدا، یان وعدیان داوە پێی کەوا بیکەن بە مڕەشەحی خۆیان بۆ پەرلەمان. یعنی ئەمانە زۆر زۆرن. تۆ ئەزانی ئەمە حەق نییە کە ئەوان لەسەرین و بەرنامەی ئەم کۆمەڵە بەرنمەیەکی ناڕێکە، ناپێکە، بەرنمەیەکە دژی ئەو پەروەردەی کە تۆ لەسەری پەروەردە بووی، بەڵام لەبەر خاتری هەوا و ئارەزووی خۆت لێ لادەی. ئەمە کارەساتە بەڕاستی، ئەمە کارەساتە و ئەمە ڕۆژانەش ئێمە بە چاوی خۆمان ئەبینین خەڵکانێک لەو شێوازە، خەڵکانێک چەند ساڵە پەروەردە ئەکرێت، هەیانە گەیشتۆتە مەرتەبەیەک لە علم کە دانشێ لە مەجلیسی ئێمە ناتوانین بەرامبەری بگرین لە حجەیە، ئەوە نەشتی پێ لەوانەیە حافظ القورئان بێ، لەوانەیە هەیان بێ بخاری و مسلمی لەبەر بێ، کورە هەیانە بەرزتریش لەوە، هەیانە دکتۆرای هەیە. کاک من خەڵکم هە بینیوە دکتۆرای هەیە لەبەر خاتر مەنسەب و پلەوپایە ئینحرافەکە لە حەق لادا و طبعا بیانوویەکیش بۆ خۆی دۆزێتەوە، عالم لاولۆ کاکە من لەو شوێنە خزمەتەکەم یا لەو شوێنە من ئەمەوێت، یعنی هینێک بۆ خۆی دۆزێتەوە کە حجەیەکی واهی طبعا لە ماڵی جاڵجاڵۆکە واهیترە، ئەو خۆی چاک ئەزانێ ناتوانێت دیفاع بکات لەو لەناو ئەو جەماعەتە، ناتوانێت ئەوە بکات کە خۆی ئەیڵێ ئەیکەم، بەڵام لەگەڵ ئەوەی شایکە لەگەڵ ئەوەیشە ئەڕوا. مەسئلەکە ئەوە نییە، مەسئلەکە پلەوپایەکەیە، مەسئلەکە پارەکەیە، مەسەلەکە هەوا و ئارەزوەکانە، مەسەلەکە جاری وایە ترسە، لە ترسە لا ئەدا ئەی ترسێنن. ئەمجا خوای تەعالا ئەفەرمێ لە ئایەتی 146 ئەوانەی کە ئێمە کتێبمان پێیان داوە، یعنی پەیامی مەبەستی ئەهلی کتابە، یعرفونه كما يعرفون أبناءهم، پێغەمبەر ئەناسن وەکو چۆن کوڕەکانی خۆیان ئەناسن. ئەڵێ عەبدوڵای کوڕی سەلام کاتی ئەم ئاەتە خوێنرایەوە فەرمی واللهی حەق، واللهی لەوانەیە پێغەمبەر زیاتر بناسن لە کوڕەکانی خۆیان، یعنی کوڕەکانی خۆیان لەوانەیە گومانێکیان هەبێ، احتیمالە ژنەکەم لە ژێرۆ شتێکی کردو من پێم نەزانیوێ، بەڵام دڵنیان 100% بەپێی ئەو علاماتانەی کە لە کتابەکانی ئەوانە لە تەورات و ئنجیل هاتووە 100% ئەزانن ئەمە پێغەمبەری خوا گرێتەوە محەممەد صلی الله علیه وسلم. بۆیە دڵنیان زیاتر لە پێغەمبەری خوا تا لە مناڵەکانی خۆیان. يعرفونه كما يعرفون أبناءهم وإن فريقا منهم ليكتمون الحق وهم يعلمون. ئەمەیە مشکلەکەی ئێمە، حتا مشکلەی زاناکانمان، مشکلەی عولەماکانمان، کێشەمان ئەوەیە شاردنەوەی حەق. یەعنی حەق شاردنەوە گەورەترین کێشەیە، لە قەدیمیشە هەروا بووە و ئێسەیش وایە. شاردنەوەی حەق، کابرا شوێنێکی داگیر کردووە، بۆ نمونە مزگەوتێک، منبەرێک، شوێنێکی داگیر کردووە و لەوێوە حەقەکان ناڵێت. بابە کە تۆ ناتوانی حەق بڵێی، شوێنەکە چۆڵکە، بیڵە بۆ بیتێڵە بۆ خەڵکێکی تر کە بتوانن حەق بڵێن لەو شوێنەوە. ئەمجا خۆوتنی حەقیش، خۆشەویستەکانم، مەرج نییە وتنی حەق یەک شێوازی بێ. تۆ وابزانی کە وتت حەقەکەت وت، یەکسەر ئیتر ئەگیرێیت و ئەکوژرێیت و ئەمانە. جاری وا هەیە تۆ ئوسلوبی گەیاندنی حەقەکەت ئەتوانی بە شێوەیەک بێ حەقەکەش بگەیەنیت و مداراتی وەزعەکە بکەیت تا خوای تەعالا دەرویەکە کاتەوە تۆ بتوانێت هەموو حەقەکە وەکو خۆی باس بکەیت. ئەتوانیت. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە هەندێ مەراحیلە مداراتی کردووە، بەس مداهەنە نا. مدارات و مداهەنە فەرقیان هەیە. مدارات ئەوەیە کە تۆ تەنازول ناکەی، بە پێی زروفەکە هەنگاوانەی حەقەکە ئەڵێی، بەڵام هێواش هێواش، بە شێوەیە کە وەزعەکە لە خۆت تێک نەدەی. یعنی مەبەستم لە خۆت تێک نەک بۆ نەفسی خۆت، یعنی مەبەستم داوەکە تێک نەدەی، زروفەکە تێک نەدەی. ئەمە پێ وترێ مدارات و پێویستە مسلمانانش مدارات بکەن لە زۆر حاڵەتە. زۆر حاڵەتەیە پێویستە مدارات بکرێت. یعنی لە هەر کاتێکا زانیت خەسارێک ئەەکەی، بۆ نمونە داوە هەر هەمووی خەسارەکە، یان ئەگەر ئەمە بکەی، ئەگەر ئەوە نەکەی، مثلا یعنی خەسارەکە ئەبێ بەس کەمتر، یان لەوە چێ لە مەرحەلەیەکی ترا بتوانی ئەو خەسارەش تعویزکەیتەوە، ئەوە ئەو کاتە واجبە لەسەر شانت تۆ یەکسەر ئەوە نەکەی کەوا هەمووی بەفیڕۆی ئەدەی. و ئەمە زۆر جار لە ژیانی پێغەمبەرا بووە صلی الله علیه وسلم، لە ژیانی ئەصحابا بووە و ئێسەیش ئەکرێ. ئێسەیش ئەوە ئەبینی جاری وا هەیە تۆ هەنگاوێک ئەنەی ئەڕۆیتە پێشەوە، سەیرەکەی ئەو هەنگاوە کە نات ڕۆیشتە پێشەوە لەوانەیە ببێتە مایەی تیاچوونی یعنی کارێکی گەورەی مسلمانان. یعنی بۆ نمونە لەوە چەم دەوڵەتێکی مسلمانان لە ناو بچێ، لەوە چێ حکوومەتێک کە تۆ یعنی چەندین ساڵە عەزیەتت خواردووە ئەم حکوومەتە دروستکەی، ئەم خزمەتی مسلمان، لەوە هەر هەمووی تیا بچێ. بۆیە پێویستە چی بکەی؟ تۆزێ تەراجع بکەی. ئەو تەراجع عیب نییە، ئەو تەراجع عیب نییە ئەگەر بتەوێت پاراست هینەکە بپارێزی، ئیشە ئەسڵەکە بپارێزی. ئەو ئینسحابە لە شەرعا دروستە وخوای تەعالایش بە نەسی ئایەتی قورئان ئەفەرمێ ئەو جۆرە ئینسحابە دروستە. حرامە مسلمان پشتەڵکە، بەڵام دروستە بێتە دواوە بۆ ئەوەی خۆی بەهێزکا لەگەڵ کۆمەڵێکی ترا و ئەمجا هێڕش بە. ئەوە دروستە، حتا لە ناو جەنگیشە، لە ناو جەنگە پێناوترێ ڕاکردن. جا لەبەر ئەوە خۆشەویستەکانم، بەم شێوازە ئەبێ دان بەوە بنێ تەطبیع دروستە. ئێستا ئامە تەطبیع لەبەرەوە تۆ شاری ئیسرائیل ناکەی، تراجعێک هەبێک لێی کە تەطبیع ئەوەتان هەرچی دەوڵەتی ئیسلامیە تەطبیعی کرد لەگەڵ ئیسرائیل، یعنی حاڵەکان ئەبێ دەوڵەت شتا بچێت. دەوڵەتێک سەرشۆڕی بێت، ئیسلامی هەموو مسلمانان لەسەر شۆڕییا بژین، لەبەر ئەوەی من تەراجعێک بکەم. ئێستا خەلیج هاوی بۆ سەرشۆڕی ناژی، ئەمە گرفتێکی گەورەیە. من ئەم جۆرە خیتابە نازانم ئەوی غەڵەتە بۆ ڕاست. هەندێ جار ما دەوڵەت بەتەبێت، هەندێ جار پێغەمبەرەکە خۆی بەمشار کراوە لە دکتۆر، پێغەمبەرەکە کراوە لە دکتۆر، پێغەمبەرەکە کوژراوە. پێغەمبەر لە دەوڵەت و لە زۆر شت گەورەتریشە لای خوا. شتەکان فەرقەکە. شتەکان فەرقەکە. بۆ نمونە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لە صلحی حودەیبیە، کاتێک صلحی حودەیبیان کرد، عەینەن ئەو بۆچونەی تۆ لە مێشکی ئەبوبەکر و عومەر و عەلیشە، عەینەن ئەیانوت ئێمە این نادەین لە دینی خوا. ئەو بۆ خۆت ئاگاداری، هەتا. یعنی ئەگەر بڕۆی تەماشای بۆ نمونە هینترین کتاب بکەی وەکو لە سیرە ڕحیق المەختوم، بڕۆ سەیر هەر هینێکی تر، گوڵاوی سەرمۆر بە کوردی، هەر کتێبێکی تر کە تۆزێک تەفاسیلێکی داوە بە سیرە، تەماشاکەی لەوێ ئەبوو بەکر عومەر عوسمان، ئەبوو بەکر عومەر عەلی عوسمان طبعا نێراوە بۆ مەکە وەکو وەفدی مسلمانان، ببینە موقفیان چۆنە. ئەمە وەزیرەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم، ئەوانەی کە دائما بە دەوری پێغەمبەرا بوون. حتی علی ڕەزای خوای لێبێ کاتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێ لە هینەکەیە ئەو ئەڵێت ئەم سوڵحە لە بینی فلان و محەممەد ڕسول الله کرا، ئەڵێ من ئەگەر باوەڕم کردایە تۆ ڕسوولی بەرامبەرت نەئەوەستامەوە، یعنی وەکو بڵێ مەڵێ محەممەد ڕسوولە مەنووسە. ئیمامی عەلی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی بیسڕەوە، ئیمامی عەلی فەرمووی واللهی نایسڕەوە، فەرمووی بیسڕەوە بنووسە محەممەد خۆی سڕیەوەی محەممەدی کوڕی عەبدوڵڵا. یعنی مەبەست لەیرە حتا کۆتایەکەی، حتا کۆتایی ئەم هینا، یعنی ئەم سوڵحە، ئیمامی عومەر یان کۆمەڵێکی زۆر لە مسلمانانیش کە ئەمانە نوێنەریان بوون وا تەسەوریان کرد ئەمە تەنازولە، بەڵام ئەوە لە حەقیقەتە فەتحیش بوو. یعنی بەو سوڵحە مسلمانان هەنگاوێکی زۆر زۆر گەورەیان نا. یعنی مەسەلەکان فەرقەکە ئەمێنێتەوە سەر ئەهلی ئەو شوێنە، ئەمێنێتەوە سەر کاربەدەستانی مسلمانان لەو شوێنە، خۆیان وەزعەکە باشتر لەکە دەنەوە. من باسی لەیرە کاتێ باسەکەم باسی تەطبیع ناکەم، ئەوە مەسئلەیەکە ئەمێنێتەوە سەر یعنی ئەهلی خۆی، ئەهلی ئەو شوێنە، لە ئومەرا و لە عولەمای ئەو شوێنە، ئەوان خۆیان مەسلحەتی خۆیان باشتر ئەزانن. بەڵام من لەیرە مەبەستەکەم ئەوەیە کە مدارات دروستە، ئەتوانێ ئینسان جاری وا هەیە وەکو بڵێ لە هەندێک لە حەق، لە هەندێ لە حەق بێدەنگ بێ حتا خوای تەعالا دەرویەکە کاتەوە، بەڵام شاردنەوەی حەق دروست نییە بە کاملی. من مەبەستم ئەو خاڵەیە. ئیتر ئەوە ئەمێنێتەوە وەکو باسم کرد ئەمێنێتە سەر ئەهلی خۆی، یعنی ئەهلی خۆی ئەتوانن زیاتر بڕیار بدەن لە جێی من و تۆ. من و تۆ لەوانەیە حەماسەتەکەی ئەبوو بەکر و عومەر و عەلیمان هەبێ. الحق من ربك فلا تكونن من الممترين. حق لەلایەن پەروەردەگارەوەیە ئەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. الحق من ربك يعني مەبەست قیبلەیە، گۆڕینی قیبلەکە حەقە لەلایەن پەروەردەگارتەوە. فلا تكونن من الممترين، بۆیە دوو دڵ مەبە، لە دوو دڵەکان مەبە. ولكل وجهة هو موليها، هەر قەومێک وجهەیەکی خۆیانەیە و لكل جعلنا منكم شرعة ومنهاج، هەر یەکێک منهاج و شریعەتی خۆی هەیە، هەر دینێک، هەر قەومێک، موسایەکان، عیسایەکان، پێش ئەوانیش هەر ئیسەیش تۆش منهاجی خۆتت هەیە. لە عەقیدە هەموو یەکە، بەڵام لە فقها و لە شەریعەتا جیاوازی هەیە. فاستبقوا الخيرات، بۆیە پێشبڕکێ بکەن لە خێر و چاکەیە. أينما تكونوا يأتي بكم الله جميعا، لە هەر شوێنێکا بن خوای تعالی بە تەئکید هەمووتان کۆکاتەوە، هەمووتان دێنە ساحەی مەحشەر، لەوێ محاسبە ئەکرێ. إن الله على كل شيء قدير، بەڕاستی خوای پەروەردگار بەسەر هەموو شتەکانە بتوانایە. ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام، لە هەر شوێنێکە هەی ڕووبکەرە مەسجدی حەرام. وإنه للحق من ربك، دووبارەیە کاتەوە ئامە حەقە لەلایەن پەروەردگارتەوە. طبعا خۆ پێغەمبەر ها لە دوو دڵیە، لە 100% پێغەمبەر قەت دوو دڵ نەبوو، چوو وحیەکە بۆ هاتووە، بەس ئەمە بۆ من و تۆیە. وما الله بغافل عما تعملون، ئاگاتان لێبێن لە حەقەکە لامەدەن، چونکە خوای تەعالا بێ ئاگا نییە لەوەی ئێوەی کەن. لەوێ بۆ ئەوان وتی خوای تەعالا بێ ئاگا نییە لەوەی ئەیکەن، ئینجا بۆ تۆیش ئاگات لێبێ لە حەقەکە لامەدە، خوای تەعالا بێ ئاگا نییە لەوەی ئەیکەن. یعنی هەر هەمان ئاەتە بۆ ئەوانەی پێشوو کە لایەندا ئەفەرمێ خوا بێ ئاگا نییە لەوەی لایەندا، و بۆ تۆیش ئەفەرمێ ئاگات لە خۆت بێ لا نەدەی، خوای تەعالا ئاگای لێتی، بێ ئاگا نییە لەوەی کە تۆ ئەگەر لادەی خوا پەنامان بدە. ومن حيث خرجت فولي وجهك شطر المسجد الحرام، لا هەر شوێنێکە هەی ڕووکەرە مەسجدی حرام. وحيث ما كنتم، لە هەر شوێنێکە هەی تەنها ئەوە قیبلەی تۆیە. فولوا وجوهكم شطره، طبعا ئەمە ئەگەر بتوانی، ئەگەر بیدۆزیتەوە، جاری وایە نایدۆزیتەوە. بۆیە عولەما لەبارەی ئەوە ئایا تۆ قیبلە نەزانی لەکوێیە چی بکەی،. ئەوەشە لە فقها تفاصیلی پێدراوە. لئلا يكون للناس عليكم حجة إلا الذين ظلموا منهم. ئەمە طبعا بۆ ئەوەی هیچ کەسێ حجەی، طبعا ئەم ئاەتە پەیوەستە بە چیەوە؟ ئەڵێ جوولەکە ئەیانزانی بە چاکی کە ئەم پێغەمبەرە ئەبێ ڕووکاتە قیبلەی بەیت کەعبە، ئەبێ لە بەیت المەقدس لادا بۆ کەعبە. ئەگەر لای نەدایێ ئەبووە حجە بۆیان کەوا ئەمە پێغەمبەر نییە. ئەوان ئەیانزانی، یعنی ئەوە لە کتێبی ئەوان هاتووە کە ئەبێ پێغەمبەر لا بدا بۆ ئەوەی حجەیان نەمێنێ و تۆیش ئەمە بکەی. ئەمە ئەو نیشانانەتانە کە خوای تعالی باسی کردوە لە تەورات و ئینجیلە، لئلا يكون للناس عليكم حجة، بۆی کەس حجەی نەمێن لەسەرتان، إلا الذين ظلموا منهم. ئەوە ئەو کەسانی ظالمن وەلایان داوە لە حەق و حەق ئەشارنەوە، ئەوە ئیتر جیایە و ئەوە چیان بۆ بکەین لەسەر ڕێگا. فلا تخشوهم، گوێیان مەدەنێ، لیان مەترسن، وەخشەونی، لە من بترسن و تەنها من شتەکانم بەدەسە. ولأتم نعمتي عليكم، و بۆ ئەوەی نیعمەتی خۆم بەسەرتانە ئیتمام بکەم، جێبەجێ بکەم بە کاملی، ولعلكم تهتدون، و تاوەکو ڕێگای هیدایەت بگرنە بەر. كما أرسلنا فيكم رسولا، ئەمە وەڵامی دوعاکەی پێغەمبەر ئیبراهیمە، جاری پێشوو باسمان کرد لە ئایەتی 129، ربنا وابعث فيهم رسولا منهم. خوای تعالی وەڵام یەداتەوە فەرمێ كما أرسلنا، لەوێ فەرمووی ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم. ليرة أفرمي كما أرسلنا فيكم رسولا منكم، وەکو چۆن پێغەمبەرێکمان نارد لە خودی خۆیان، ئاەتەکانی لە خودی خۆتان ئاەتەکانی منتان بەسەرا بخوێنێتەوە. ئەمجا ئەفەرمێ ويزكيكم، پاش و پێشە لەوێ فەرمووی يعلمهم الكتاب والحكمة ويزكيهم، لێرە ئەفەرمێ ويزكيهم، پاکیان ئەکاتەوە، پاشان ئاەت و حەدیسیان بەسەرا ئەخوێنێتەوە، قورئان و طبعا حیکمە لەیرە بە معنای جێبەجێکردنی کتابی خوایە. لە کاتی پێغەمبەرە سوننەیە، لە کاتی هەموو پێغەمبەرێکیشا تەطبیقی ئەو پێغەمبەرەیە. ئەمە زۆر گرنگە بیزانین. حیکمە یعنی تەطبیقی کتاب بە پێی بەدانایی کە سوننەی پێغەمبەرە صلی الله عليه وسلم. ئەمە زۆر زۆر گرنگە ئەم خاڵە، چونکە بۆچی خوای تعالی فەرمێ يتلو عليهم عليك ويعلمكم الكتاب والحكمة، يعني ئەم حکمەیە دیارە حکمەیەکی تایبەتیە، حکمە عامەکە نییە، یعنی دانایی بەعام، بەڵکو ئەمە حکمەیەکی تایبەتیە کە سوننەتەکانی ئەو پێغەمبەرەیە. لە زمانی پێغەمبەری خۆمانە سوننەتی پێغەمبەری خۆمان، لە زمانی پێغەمبەرەکانی ترشە سوننەتی ئەو پێغەمبەرە چون ئەو کتابەی جێبەجێ کردووە. ويعلمكم ما لم تكونوا تعلمون، وفێری شتێکتان بکات کە ئێوە نەتان ئەزانی. فاذكروني، یادی من بکەن. سبحان الله، قورآن زۆر جەخت لەسەر مەسائلی ڕۆحیات دەکات، ئیمانیات دەکات، زۆر زۆر تاکی دەکات، یعنی ئەتبەسێتە خواوە. باسی دنیاە، حکم، دەوڵەت، چۆن شتەکان، بەڵام یەکسەر ئەتبەسێتەوە ئاگات لێ بێ، خوات دەبێ نەچێ. فاذكروني ئەذکرکم، ئێوە یادی من بکەن، بەردەوام منتان لەبیر بێت تا منیش ئێوەم لەبیر بێت و نیعمەتی خۆم بڕژێنم بەسەرتانە. واشكروا لي، و سوپاسی من بکەن، ولا تكفرون، لەسەر ئەو هەموو نیعمەتە کە پێم داون سوپاسی من بکەن و کوفر مەکەن. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة. دوو شتە زۆر زۆر مهمە، لەولاش خوێندمان، لەولاش باسمان کرد لە ئایەتی چل و چەند بوو، لەولا ئایەتی 45 بووانە چی بوو ئایەتەکە؟ مامۆستا ئازاد بمان بخوێنەوە. واستعينوا بالصبر والصلاة، لولا باسمان کرد واستعينوا بالصبر والصلاة وإنها لكبيرة إلا على الخاشعين. ليرة أفرمي يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة. استعين أنا بقرنا بر نيجو روجو، يعني نيجو صبر. حتى هندي العلماء صبرەکان بە ڕۆژوو، چونکە ڕۆژوو یعنی بەڕاستی سەبر بەخشە، سەبر ئەگرێ. بۆیە ڕۆژووگرتن زۆر زۆر مهمە، ڕۆژوو نوێژ بە یەکەوە، یان سەبر بەگشتی بە معنایەکی عام. یەکێک لەو شتانەی کە سەبر بەرهەمهێنێ ڕۆژووە. واستعينوا بالصبر والصلاة. بەبێ سەبر ناتوانانی بگەی بە ئەنجام ئامانجەکانی خۆت لە ژیانی دنیاە حتا لە شتە دنیایەکانیشە. هەر کەسێک ئەمڕۆ بڕۆ تەماشاکە، هەر کەسێک ئەمڕۆ شتێکی بەدەست هێناوە لە دنیایشە نەک لە قیامەتە، بە سەبر بەدەست هێناوە. و ئەوانەشی کە ئەهلی قیامەتن، ئەولیان، پیاوچاکانن، هەموویان بە سەبر گەیشتۆتەوە. بەبێ سەبر هیچت بۆ ناکرێ، بەڵام سەبرێک لەگەڵ خوایە بەسرابێت، سەبرێک بەسرابێتە خواوە. ئیستا خەڵکێ سەبرەگرێ بەس سەبری دنیاە، تحملی هەیە. کابرایەکە مارکسی هەر باوەڕی بە بەس سەبری هەیە، بەڵام ئەو سەبرە نەبەسراوەتە خواوە. بەڵام سەبری تۆی مسلمان دائما سەبرێکە چاوەڕوانی پاداشت لە خواکەی. واستعینوا بالصبر والصلاة، واستعینوا بالصبر والصلاة. زۆر گرنگە ئەم سەبرە بەسرا بێتە خوای پەروەردگارەوە. إن الله مع الصابرین، بێگومان خوای تعالی هەردەم و هەردەم لەگەڵ ئارامگرانایە. داواکارم لە خوای پەروەردگار خوای تعالی دەواممان پێ ببەخشێ ئینشاءاللە لەسەر دیندارێتی، لەسەر ئیسلامەتی. خوای تعالی سەبرمان پێ ببەخشێ، ئاراممان پێ ببەخشێ، وامان پێ بکات کە ئەهلی ذکر بین، ئەهلی نوێژ بین، ئەهلی صبر بین. آمين آمين. سبحان ربك رب العزة عما يصفون، سلام على المرسلين والحمد لله رب العالمين.